کردیتەوە؟ زگم پڕ قسەی نازانم چیان بایەخ یەکەم. قورئان. چ بکەنێت و بەرای لۆ مناتی لە چەند ڕاهاتی؟ وەڵا ئەمنیان دەرکرد. لۆخم لەگەڵ فلیمێ دانیشتبوو. وەڵا ئەمنیان دەرکرد مەلا گوتیان بڕۆ گەلە زۆر ڕەوی. وەڵا نا. برا گەورە نەم گۆ. وەڵا ئەو برادەر ئەکبەر. گوت ئەو برادەر مەسڵەحەت. وەڵا وەرە لێرە بەدری خۆت قسەی بکە بەدری خۆت. وەڵا ئێستا وەڵا زگم پڕ قسەیە یەک بارە قسەم نییە. وەڵا نا. ئەرێ بەقورعان. وەڵاهی برا باقی خۆتە. گەلە گەرمیشە ها دەرێ. وەڵا مامە تو گەرماتەکە ناوە نییە. ئەتو ناحەوێەوە. پارشیان دەک ئۆکسجینمان دزی. خوا تخوا. کانم علاقت منە بینە؟ وەڵای لەبیرم چی. خەشات ما خەم ساردی ئا خەم ساردی ما. وەڵای لێبوردن دەکەم. نانە بورای. لەم ئیبنەگرم ئیبنەگرێت کوڕی نازانم چی. بەقورعان ئەوە ڕاستام لەگە میران وەڵا ژنەکات گۆتی وا لەگە من دارەکەم ڕسم بگرم گوتم سەر چاو دایە چاوت مادە وەڵا ڕاوەکان ڕسمان گرت ئەوە تو مەزەلە لە سواری ساری بە پێشمان داهاتە برێ چی گۆ شاڵاس نابی گۆش دۆست دەیگۆ تازە ڕسمان لەگە ئەی هاوارە ناڕەسەی. ئەوە چەوە شەڵا و بە ئاواتەکانی خۆی دەگا مادەم ئاڕخی لێمە دەبتە خۆ دوعای خراپ لە کەس مەکەن کوڕە بابە یاوە. لۆ وەڵا تازە خزمەتی من دارەکەمان دەکرد بۆ قورعانی سناپ بکردەوە بڕۆ یەک تۆنە من دار بەدوم سیارەکەت ڕامان دەکرد داهاتینە خوار کاک مەلا ئەو لە گوتمە بانێ نا. ئەها ئەها گۆڕان. هەندی ئەمە گۆ هەندی ئەمە گۆ. ئێ حەمە بە قوربان بم. وەرە ئەم پرسیارێک لێ دەکەم شێرۆ. وەڵا ئاوم نەکرد پاشا. چەند جیاوازی دەبینەوە؟ بابا سەری قاوەی ئەسپنسیە. ها؟ ها ئۆتە ئۆتە دەی گەزە نایە ئێ؟ گەیژە گەیژە وەرە ها گەزە ناوێ ناچم دەست بینە پێش دەست بینە پێش دەی ها دەست دانێ دەی ها ها دەی دانیشە دانیشە ها لەس شان دادەنێم شان ڕاوەستە شان دەی. دەی خۆشە؟ ئەی نابی نابی نابی. چ؟ ئەمە چ؟ چ؟ ئێستا یەک دوو کلیپان دەکەین لەم پاشە بڵێ کۆ. کلیپی چ؟ بۆ شەوەی یەک بۆ شەوەمان بینی. چ؟ ئێستا تو دەچی ئەو لای ڕادەوەستم منیش لەو لای دێم عەلی ساز و غەمبارم ئەوە جغارەش پێ دەکەم ئەوە دەڕۆم ئەوە سەرم بادەدەم عەلی ساز عاشق بوویمە عاشقەکەم ڕۆیشتی و دۆڕایم وێران بوویمە و پارچە پارچە بوویمە باشە ئەجە برێ کو؟ ئاخیرەکەش نییە بە تەنیشت دانەیە ماوە بکە کارەبای ئاخرەکەی بکە کارەبا. وتیەوە سلۆمەیشن کە بەس. بە قورعان هەر بە جدی بزانین چ پێشتر ئەو مۆدیل بوو پێشتر هەموو وا. ئەرێ واللە. ئەرێ واللە. کاکە ئەوە خەباتیە بۆ لەو جادەی بەخوای. ئەو جادەی پارکی تازە هەموو لۆ گێڕایمەوە بە وەڵای لەو گەنجی گۆڕی نیە تەعین دەکەن بکەن ئەندامە بوون کە نەشتا خۆ لەوە زیاتر لێرە بووم. ئەرێ بە قورعان لە جەماعەت شارەوانی زیاتر لە پارکی بووە وەڵا هەمووی پێ دەزانی. بەخوا خۆشە. ئەرێ بە قورعان. هەر ئێستا خۆم و گۆرانی برام زۆر ڕۆمانسی. دەستم بردی بێ ئەخلاق. وەڵای بە خۆت بوو. لە بە هیچم نییە بەس لە ئیستانبوڵ ئەو هابوو. بەخوای ئەو هابوو بەخوا جەوەش خۆش. ئاهوو دیسە عەموم بڕیە بڕی بەسە باز مەکە بەخوا عەموم بڕیە. زۆر خەتەرەی باز دەکەم. دەی. ئای یۆنانم دەگوت لێرە. ئارێ وەڵا باخێ. ئەوها چیە لەناو بەلەمەچی ئیزە بەلەمەچی ها بوو باش بوو ژێرزەمین بوو ژێرزەمینەکەی بە سەلامەتی دەگەنە ئینشاءاللە. واللە. ئەو نە ڕوحی خود هەرچی ئایەت و سورەت و حەدیس و شتی هەمووی دەخی بەس هەتا ئیسلێمی ئەی دوعای پێ خوای چی ئینشاءاللە بە سەلامەتی دەگەن. کورە دەستا پەچ بکە باد باخ. درمان تەقی در درمان خۆش نییە. عەمەی برام هیچ کەیف بە سناپ نییە. نا وەڵڵاهی دوژمنم سناپە. ئەدوێ چ لە دەستە؟ ئەوە چیەوە؟ کابزام تا سناپە. سناپە؟ سناپە. سڵاو هاوڕێیانی سلاو هاوڕێیانی سناپم. سناپی من. سلام کاکە باشی. باشی کاکە. کاکە ئەو ئەوە شوێنەیە چ کە تۆ کورسی لێ کاژی باڵا. ئەلی لە سناپی دەکەین. بزانم زانین لو؟ کورە کورم با بڕۆین. کاکە. میران دەرێ باسە بێزار بوو. بەس. تەلەفۆنە چێ دەکەی دەرێ. بەدالەیە باد با. ئەو بینایە بەرامبەرمان زۆر خۆش دیارە. ئەو کماری مێ. ساسنی نایە بزانین خۆشن. کماری مێ. ها. ئەوە. کچی گاوەر دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیبم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیبم وا دەڕۆی و زێم نەهێڵی برینی کۆنام بەێژدێنی وا دەڕۆی و زێم نەهێڵی برینی کۆنام بەێژدێنی دەڕۆی پێم بڵێ بۆ چێ لایێ هیچ کەس وەک من خۆشی ناوێ. بژی زۆر سپاس لە خۆمان چەپرەک لە خۆمان. برۆ مندارە بە دومان کەتیان. برێ ڕسمی دەکە کورە ڕاکە کورە. مشکە ڕاکە. برۆ مندارە. وەڵا تا ئەو شتانەمان لێ بزنەی برێ چ بکەین؟ ئەجارە میران ڕا لە باشە دەکەم. ئەرێ وەڵا. بایز بزر نەکە. دەرێ ئەجارە میران لێ باشە دەکەم. لۆ ئەو شتانە بزر نەکەی. ئێوە نیو سەعاتە مەسوڕن. چ؟ چیۆ؟ گۆران داغ دە پشت کامرت تکایە تکایە شتان ڕەش. ئەوەش کاک ئەمە لە ستاف مەلا قاتلی کە ئەوە سۆنی هاکچیە کاکاکە ئەوە ڕەش بووە 117 کەی. والله لە چاوم قەشمەرە ڕێز بوو. ئەرێ وەڵا. برا گەورە. کورە ڕاست یا الله یا الله. گەمەکی بە قوت دەڕۆ لە بەینی کاکە عەلی و بەژە لباس مەلا قەرەیی و گۆرە ئەڵمانی. گۆرە ئەڵمانی عاشقە لە دوا شەیمە خانەوە وەنیە؟ ها ئەوە ئەوە هەموو خەلفێرەوە ئەوە دەزانمەوە ئەوە کار ڕسمی من ئەوە نەمانگۆ ڕسمی من دانە کورە تو لێرە ئەم شتدایە ئێ کورە برام خۆم شێت نیمە کاشی من دێڵە برام دێڵە دێڵە ئێرە دەی دێڵە کورە وەڵا ئەو باش کاکە وەڵا وانی کاکە لاکۆ دە سەردابە بنەوە سەردابە برای من دەبانەوە عاڵی کاک عەلی برامە یەکەم حاڵ حاڵت لە چییە؟ ئارێ وەڵا ئەوە یەک دەلقە دوو سێ چار پێنج دەلقەم لەسەری کردەوە دوو گەمەی دیمە کاک. باشە کاکە 200 سای 311 سای 200 400 هەلا هەلا وەی کو تەشریبی دەخۆم نانا سەر و پێ وایش وایش بەبیر دەزارکەی چی کرد لە شلۆڕە وایش وحەق خۆمە بەس قەینا با با لێ ئێستا 200 بنووسم. هەلەو هەلەو جەما هەلەو جەماعەت هەر ئێستا لە یاریەکی ئاگریندا من و بەشدار برباس و گۆران گۆران ئاشق و میران بێدەنگ گەمەچی دەکەین لەسەر خۆشی ناوە لەسەر داوەتە باخوایە سەر و پێجەمە ئارێ وەڵا حەزە خۆ حازر کەراوە دەستە ناسکێ دەستە جوانێ ئەڵڵا ئەوە نا ئەوە نا ئەوە نا.